بەیانی تۆش باش لەم کەشوهەوا ساردەی هەڵەبجەدا، سڵاوێکی گەرم بۆ تۆ و بینەرانیش. کاژین، پێشەوە هەواڵ و زانیاریەکان باس بکەم، دوێنێ کەسێک نامەیەکی بۆ کاکچیا ناردووە لە تەنیشتت، ئەگەر پێی بڵێ ئەمەوێ ئەو نامەی بۆ بخوێن بۆ کە زۆر ئەو کەسە داوای کرد بە زووترین کات ئەو نامەیە بگاتە دەستی کاکچیا، بەڵام من ئێرە وریا شتی تایبەتیانە بێت. نامەیەکی نووسیوێتی، نامەیەکی سڵاو ئامێز بۆ کاکچیا نووسیوێتی: سڵاو کاکچیا، سڵاو لە هەستت، لە مەبەستت، لە مەبدەئت، لە بۆچوونت، لە فیکرت، سڵاو لە ڕێگەکەی بەیانیانی عربەتت. ناوی خۆی نووسیوە و ژمارە تەلەفۆنیش. بەڵێ، زۆر سپاس وریا، سپاس بۆ تۆ، سپاس بۆ کەسە. هەرچەنە نازانم، هیوادارم پەیامەکەی وەک خۆی بگەێنی، لە ڕێگای لای نەی لای مەریوان جێ نێڵیت. من دواتر دەگەێنمە دەست هەر ڕۆژەکاتم بۆ سلێمانی. بەڵێ، سپاس. بەڵێ، سەبارەت بە هەواڵ و زانیاریەکان، دوێنێ سەرۆکی زانکۆی کوردستان لە سنە سەردانی بە هاوکاری ژمارەیەک لە ڕاگری کۆلیژەکانی ئەو زانکۆیە سەردانی هەڵەبجەی کرد و سەردانی زانکۆی هەڵەبجەی کرد و یاداشتنامەیەکی لێکتێگەشتنیان لەگەڵ زانکۆی هەڵەبجەدا واژوو کرد کە پێگاتبوو لە گۆڕینەوەی وانەبێژەکان بۆ ئەم ساڵی خوێندن لە نێوان هەردوو زانکۆکەدا و ئەنجامدانی کۆڕ و سیمینار و کۆنفرانس لە نێوان زانکۆکان هەردوو زانکۆدا بە شێوەیەکی هەماهەنگی و لەگەڵ ئەوەشدا دوو کورسی خوێندنی دکتۆرا دەدرێت بە زانکۆی هەڵەبجە لە زانکۆی کوردستان لە سنە. و لەگەڵ ئەوەشدا سەرۆکی زانکۆی هەڵەبجە باسی لەوە کرد کە لە هەوڵدان بۆ کردنەوەی کۆلیژ و بەشی ئەندازیاری لە زانکۆی هەڵەبجەدا. و جیاواز لەوەش، پلەکانی گەرما ئەمڕۆ لە هەڵەبجە 7 پلەی سیلیزیە لە ئێستادا و تا درەنگانێکی شەو لە ناوچەی هەورامان و ئەوەی کە لە پشتمەوە دیارە بەفر باریوە لە شاخەکانی هەورامان و هەندێک لە شاخەکانی دەوروبەری هەڵەبجە. بەڵێ. بەڵێ، و هەڵەبجە ئەمڕۆ یاریەک لە نێوان هەردوو ڕێناسی نوێ لە ڕانیەوە و لە حەمرینی هەڵەبجە لە چوارچێوەی ئەو خولی پاڵەوانێتی شارە کە بۆ 16 تیپی ملی یەکەمەکانی سەرئاستی قەزا و ناحیەکانی سنووری پارێزگای سلێمانی و پارێزگای هەڵەبجە و ئیدارەی ڕانیە و ئیدارەی گەرمیان کراوەتەوە، ئەمڕۆ یاریکی تر بەڕێوە دەچێت کە کاتژمێر 2 لە یاریگای شاوەی حەمەفەرەج بەڕێوە دەچێت لە چوارچێوەی ئەو خولەدا کە بۆ یەکەمی تیپە میلیەکانی ئەو ناوچانەدا کراوەتەوە. سەبارەت بە یەکلاییکردنەوەی دۆسیەی سەرۆکی شارەوانی، لە ماوەی هەفتەی ڕابردوودا لیژنەیەک لە وەزارەتی شارەوانی سەردانی هەڵەبجەی کرد. وا بڕیارە لە ماوەی ئەم هەفتەدا دۆسیەی سەرۆکی شارەوانی پێشووی هەڵەبجە یەکلایی بکرێتەوە. ئەمە هەواڵ و زانیاریەکانی ئەمڕۆ بوو لە سنووری پارێزگای هەڵەبجە. سپاس بۆ نوچەگەهانە وریا حەمەکەریم کۆش هەڵەبجە دگەل مەدابی.